دڵخۆشیم قوتابیانە بۆ یەکەم زەنگی خوێندنی وەرزی یەکەم. دوای وەرزێک بایکۆت. دەرگای خوێندن لە بەشێکی قوتابخانەکانی سلێمانی کرایەوە. دڵم خۆشە کە مەکتەب کراوەتەوە. من دڵم زۆر خۆشە کە مەکتەب کراوەتەوە. ئینشەڵا هەرەکرێتەوە و تەواوی شەکێن. مەکتەب زۆر خۆشە کراوەتەوە. هیوادارم هەموو کاتێ مەکتەب بکرێتەوە مامۆستاکانیش بیکەن مامۆستاکانیش بێنەوە بۆ دەرسی خوێندن. هیوادار مەکتەب دانەخرێتەوە بۆ هەتا هەتایی. پۆلی چەندی؟ یەک. قوتابیان لە پۆلەکانیان ئامادەی خوێندن بوون. بەڵام بەشێک لە مامۆستاکان هێشتا بەری بایکۆتیان بەرنەداوە. ئەمەش هۆکار بوو بۆ ئەوەی بەشێکیش لە قوتابیان لە یەکەم ڕۆژ نێنەوە بۆ قوتابخانە. بەڵام ڕۆژانی ئایندا هەنگاو بە هەنگاو بە قسەی پەروەردەی سلێمانی دەوام ئاسایی دەبێتەوە. دەرگای قوتابخانەکانمان کردەوە لە ڕێگەی پەیجی قوتابخانە و گروپەکانمانەوە قوتابیان و مامۆستایانی بە ڕێزی قوتابخانەکەمانمان ئاگادار کردەوە. ئێستا خۆتان ئەبینن لەلای ئێمە دەوام هەیە. بەڵام ئەگەر بڵێم زۆر ئاسایییە زۆر ئاسایی نیە لەبەرەوە بەشێک لە مامۆستایان تا ئێستا نەهاتون دوو بەشێکی مامۆستایانیش لێرەن. پلان دانراوە کە هەردوو وەرزەکە بخوێنرێت تاوەکو هیچ قوتابیەک زەرەرمەند نەبێت. لە ساڵنامەی خوێندنی نوێی خوێندنی سلێمانی هاتووە کە دەوامی فەرمی ناوەندەکانی خوێندنی وەرزی یەکەم لە نوێی یەک دەست پێدەکات تاوەکو چواری سێ. هەروەها لە نوێی سێ خوێندن دەست پێدەکاتەوە تا نۆزدەی سێ کە دواتر تاقیکردنەوەی کۆتایی وەرزی یەکەمی خوێندن دەست پێدەکات. لە نێوان ڕازی و ناڕازی دواجار دەرگای بەشێکی زۆری قوتابخانەکانی سلێمانی کرانەوە. بەشێک لە مامۆستایان نوێ ڕێتێبینیان لەسەر پرۆسەکە، بەڵام هەستکردنیان بە بەرپرسیارەتی هانیدان درێژە بە پرۆسەی خوێندن بدەن. ئارام بەختیار، کوردستان 24، سلێمانی.